ئێستا کەلەک مشکلەکی گەورەی هەیە، ئەمن دەتانم خانی ئەو کابرای بکڕمەوە بە ناوی عەرەبیە ساڵی 70. یعنی ئەگەر ئەو هابی یا شێخ یەک دقە، ئەگەر ئەو هابی ئەمن دەتانم ئێستا بچم 10 خانی لە کەلەکی بکڕمەوە بە ناوی عەرەبیە. ئێستا وای لەوی بچی خانیەکی کورد وا لە ناوە 20 سالە بچم لە عەرەبی بکڕمەوە، عەرەبی لە خەویان بسێنم. داواکاریمان هەیە ئەو فتنەیە نێتە ناو کەلەچێ، بچن عەردی لە عەرەبی بکڕنەوە. 50 سال ئەو عەردە ئەمەوە تاژوین ئەو عەردەیە زیان ئێستا فرۆشیوەڵە بە ناوی عەرەبیە. عەرەب وەختی خۆی کوردی ئەنفال کرد، عەرەب خانی بەناو کرا. ئێستا من دەتوانم بچم لە عەرەبی بکڕمەوە، ئەو سەلامەی بکەمە کرێچی، ئەوەی بکەمە کرێچی. کورە تاسیر ناکە. 70 دەفتەر معمل بە چه هەڵدەستی؟ 70 دەفتەری بدێ من معمل حەقیقی حەق خۆی معمل صاحب حەقە. والله کاکە ئێرە بە حیاتی مەشروع لێرن، ئەوە غەسالە لێرە ئیشی نەکردێت، چونکە ئەوە مەشروع ئەوە غەسالەیە کە ئەو قوڕاوە دێ شۆڕ دەبتەوە. صاحب غەسالەش زەمبی نییە، چێ پارەی وەرگرتیە ئەوێک دەبی گاز بکرێ، ئەو سەنەدا با تەزدیق بکرێ. ئەگەر ئەوەلیاتی هەبوو ئەمن ئامادە بە جەزای خۆم بدەم بەبێ هیچ هۆکارێک. زێ و زێیان کڕیە و ئێستا مدیرحە دەڵێ ئەمن ئاگادارم و موافقەی هەیە و ئەو موافقە لە چێ هات؟ ئەو موافقە لە چێ هات؟ ئەمن ئەوە عەردمە 20 ساڵە عەردێ منە، ئەو لۆیەک نهات بلێ عەردێ منە.